ئەم فیرقەیەش ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم هۆشداری داوە لەبارەی دروست بوونیەوە. ئەمە یەکەم فیرقەیە دروست بووە کە پێی وترێ خەواریج. ئەفەرمێ لە جعرانە رسول الله صلی الله علیه وسلم وەکو لە حەدیثەکانی صحیحی بخاری و مسلمە هاتووە، لە جعرانە جعرانەشی پێڵێن، هەنێک غەنیمەتی دابەشە کرد. یەکێک هەستایەوە، سەر سفر کراوێکی ڕیش هەبوو، وتی: ئەی محمد صلی اللە علیه وسلم، عەدل بە. ئەمە یەکەم کەسە دەنگی خۆی بەسەر بەرز کردەوە. بەسەر چیە؟ بەسەر سونەتی رسول الله صلی الله علیه وسلم. وتی: واوەیلا بە تۆ، گەر من عەدل نەبم کێ عەدل بێ؟ من الله جل جلاله بە ئەمینداری زانیوم و وەحی یاوەتە دەسم و ئەیگەیەنم بە ئێوە، تۆ لەسەر زەوی بە ئەمیندارم نازانی، بە کەسێکی عادلم نازانی. ئەوەیە عومەری کوڕی خەتاب، خالیدی کوڕی وەلید دەڵێ: با لە گەردنی بینە. فەرمی: لێی گەڕێن، لە پشتی ئەمە قەومێک دەرەچن پێیان ئەوترێ خەواریج، قورئان ئەخوێن و لە قوڕقڕاگەیان ناچێتە خوارەوە. سەبەبەکەی چییە؟ بوونە ئەبنە فیرقە، لە قوڕڕاگەیان ناچێتە خوارەوە. خۆ بێت تێبگەن کە نابێتە فرقە بنێنەوە، نابێت دەربچنەوە بابەتانە. و هۆشداریشە دا، فەرمی: ڕقتان لە نوێژی خۆتانە بێ لە چاو نوێژی ئەوانە، ڕقتان لە ڕۆژووی خۆتانە بێ لە چاو ڕۆژووی ئەوانە، ڕقتان لە قورئان خوێندنی خۆتانە بێ لە چاو قورئان خوێندنی ئەوانە. کێ؟ ئێوەی سەحابە. ئەمە بۆچی؟ بۆی تۆ هەڵنەخەڵەتی بە عیباداتی خەڵک، دوای کەوی فیرقە دروست کەی، ببی بە فیرقە، بی بەشێک لەو هاوکێشەیە. چونکە خەڵک هەندێ جار کە سەڵاحی یەکێک ئەبینێ، نوێژی، عیبادەتی، ئەم پێی هەڵەخەڵەتێ، دوای کەوێ ترخوازانە بۆ کوێشیە بە. ئەوەیە لە دوای وەفاتی ئیمامی عومەر و شەهید کردنیەوە ئیتر فیرقەی خەواریج دروستە بێ. یەکەم کەس شەهید یەکەن ئیمامی عوثمانە بێ. پێش ئەوەی شەهیدیشی کەن ئەویش خەبەرەدا، ئەفەرمێ: سوێن بەخوا من بکوژن، بە هەموو تەمەنتانی تر نابینەوە لە پشتی ئیمامێکەوە هەمووتان نوێژکەن بە بێ جیاواز. بە هەموو تەمەنتان نابین تر یەک زەکات، یەک ئیمام زەکاتان لێ کۆکاتەوە. بە هەموو تەمەنتانی تر نابین لە پشتی یەک ئیمامەوە جیهاد بکەن. سبحان الله، هەمووشی وەکو خۆی ڕووی داوە و هاتووەتە بوون. ئەمە لەبارەی با بڵێین ئەو پرسیارەتەوە کە کردە، بەم ئاثارانە ئەتوانین جوابەکەی وەرگرین. زۆر باشە. خەڵکی هەمووی خۆی بێتە ڕەئس، جەماعەت بۆ خۆی کۆکاتەوە، ئیتر گروپ گروپ دروستە بێ. بۆ ناگەڕێتەوە بۆ تەطبیقی سەحابە؟ بۆیە. زۆر باشە، کەواتە من.